کلێڤەر هەمیشە پێشەنگە. ئادەی من بخۆن، ئادەی من بخۆن، من تامێکی زۆر خۆشم هەیە، با ددانەکانتان کلۆر بکەم. ئای ددانم، ئای ددانم، وای ددانم. سڵاو دکتۆرە گیان. سڵاو بەخێر بێی چیتە؟ ددانم دەێسێ. ئادەی دەمت کۆ با تەماشای بکەم. ئۆ دیارە شیرینی زۆر خواردەوە لێهاتووە. من پاکەرەوەی ددان پێویستە ڕۆژان دوو جار بەکاربێ، بەیانیان و شەوان. بۆ ئەوەی ددانەکانمان جوان و گەشاوە بێت ئەو خواردنانەی ئەیخۆیت با تەندروست بێت. من ددانێکی تەندروستم، دوورم لە شیرینی و خواردنی لا تەندروست. من ددانێکی شکاو و کلۆرم، خواردنی ناتەندروستم خواردووە پەشیمانم. ئای ددانم وای ددانم بۆچی ڕێزی نازانم دژی فڵچە و دەرمانم بۆیە کلۆرە ددانم زوو زوو شیرینی دەخۆم کەچی ناچم زوو بیشۆم شەویش دەنووم و نایشۆم بۆیە کلۆرە ددانم. جار جار بە جوانی سەیری ددانت بکە کلۆریکسکەش بە خێرا خێرا چاری بکە. کلێڤەر هەمیشە پێشەنگە.